into the center future farming concept of aquaponics. سڵاوتان لەوێ من ناوم یۆناس نڵسنە کارسازێکم لە سویدەوە هاتوو ئەمڕۆ ئەمەوێت کۆنسەرتێکدا بۆ باس بکەم بیرۆکێکدا بۆ باس بکەم لەسەر جوتیاری کە پێوترێ aquaponics. So what is aquaponics? Aquaponics is a closed-loop system that involves two already sustainable systems: aquaculture, which is fish farming, and hydroponics, which is growing without soil. aquaponics چییە؟ aquaponics بریتیە لە بازنەیەکی داخرایە کە دوو سیستمی تایە هەر دوو سیستمەکە خۆیان بەجیا ئەتوانن کار بکەن. یەکێکیان ئەکواکەڵچەرە کە بەخێوکردنی ماسیە یا جوتیاری ماسیە، دووەمیشیان هایدرۆپۆنیکە کە گەورەکردنی ڕۆکە لەناو ئاوە. How does it work? It's an ecosystem of fish and plants. We feed the fish, we move the water as nutrition to the plants and then back to the fish again. چۆن کارەکە؟ ئیکۆسیستمێکە کە ماسی و ڕۆکی تایە. خواردنی بە ماسیەکان لەناو تانکێکە و ئەو ئاوەی کە دەمێنێتەوە بە فلتەرێکە ڕواچێت بۆ ڕۆکەکان و ئەو خۆراکی کە لێوی دەرەچێت ڕۆکەکان گەورەکات. If we look to a basic system, you can see you have the fish tank and the filters and the grow depth. We move the water from the fish tanks into the filters where we have our bacteria that turn into nutrition for the plants and the grow depth and then back again. سیستمێکی سەرەتایی ئەم سیستمە پێک دێت لە تانکێکی ماسی لەگەڵ چەند فلتەرێک و لەگەڵ چەند جێگەیەکی گەورەکردن. ئەو ماسیەکان لەناو تانکەکەیە بەخێوەکرێن ئاوەکەی تایە، دوای ئەوەی کە خواردنیان نەدرێتێن بە فلتەرێکە ڕۆن لە هەموو شتە خراپەکان پاکەکرێتەوە. ئەو کانزایانە یا ئەو نوتریێنتانی کە بە فلتەرەکەی ڕوا ئەچێت بۆ ڕۆکەکان و ڕۆکەکان لەسەر ئەو نوتریێنتانە ئەژن. So we're going to see a short film about systems or how it works in the daily life. ئێستا سەیری ڤیدیۆیەکی بچکۆلە ئەکەین، ڤیدیۆیەکی کورت ئەکەین لەسەر سیستمەکە. سڵاو، من ناوم وەڵای هەرامە. من زۆر بەختەوەرم کە گەشتم بە جیهاندا کردووە بۆ لێکۆڵینەوە لەسەر کێڵگەی ئەکواپۆنی. لە هەموو جۆرە گەشەکاندا سارد گەرم یاخود کەشی ئاسایی و دەمەوێت پێت ڕابگەێنم کە کێڵگەی ئەکواپۆنی زۆر گرنگە بەهۆی ئەو دەرفەتانەوە کە تێرەخسێنێت. دەرفەتەکان بێکوتان دەتوانین ڕۆکی زۆر باش تەندروست بێچینایی بڕبێنین. لە گەنجینەی کۆنی بەکارهاتوودا یاخود لە یانیگایەکی تێمسدا لەسەر کۆنکرێت یان لە بیاباندا دەتوانین لە دارستانەکاندا بیڕێنین یاخود لەو جێگایەدا کە خاکەکە لاواز بووە. دەرفەتەکانمان بۆ دروستکردنی کێڵگەی ئەکواپۆنی لە هەر جێگەیەک بۆ ڕواندنی خۆراکی تەندروست و پێچینایی بێکۆتایە. ئەمەیە تەکنۆلۆژیای سەردەم. گرنگی کێڵگەی ئەکواپۆنی لە بەرهەمهێنانی خۆراکی تەندروستدایە کە لە ئیکۆسیستمێکدا گەورە دەبێت. ئەم تەکنۆلۆژیایە لە بواری ئابووریدا سەرکەوتووە بەهۆی زیادبوونی ژمارەی مرۆڤ لەسەر زەوی کە ئامادەییان تێدایە پارێکی زیاتر بدەن بۆ خۆراشی کۆڵەتی بەرز. ئەمە گرنگەکەیە. گرنگێکی تر بەهای کۆمەڵایەتیە، بۆ نمونە دروستکردنی سیستمی ئاکواپۆنی لە ناوچە بیابانەکاندا کە ناتوانرێت بە هیچ شێوەیەکی تیا سەڵزە بڕوێنرێت و بۆ ماسی بەخێو بکرێت بۆ شەوەکارایە. ئەمانە گرنگی زۆری هەیە لە بواری ئابووری کۆمەڵایەتی و ئیتیکی. گرنگی ئیتیکەکەی ئەوەیە کە ئێمە لە سیستمێکدا بەرهەمهێنان دەکەین کە بە هیچ شێوەیەک کاریگەری خراپی نابێت لەسەر ژینیان. ئێمە دەرمان و خۆراشی دەستکردنی کیمیایی بەکار ناهێنین بۆ ڕواندن. بەو شێوەیە سیستەمی ئەکواپۆنی لەو سێ بوارەدا گرنگی هەیە. چۆن کار دەکات؟ زۆر بە کورتی ڕۆک و ماسی لە یەک جێگەدا بەخێو دەکەین. دەتوانین پرۆتینی زۆر باش و سەڵجەی زۆر باش بەرهەم بهێنین. بە کورتی بێ ئەوەی بچینە ناو وردەکانیەوە تانکی ماسیمان
هەیە دەکرێت بچوو بێت یان دەکرێت کەڵێنیشی گەورە بێت کەواتە ماسیمان هەیە لە تانکەکاندا ئاوەکان لە تانکی ماسیەکانەوە دەگەزرێنەوە بە سیستەمی جیاواز بۆ ئەو جێبینەی سەڵسەکانمانی تێدا دەڕێنی ڕۆکەکانیش بەها خۆراکەکانی ئاوەکە هەڵدەنژن و ئاوەکە جارێکی دیکە دەکرێتەوە ناو تانکی ماسیەکان کەواتە ئێمە بازنێکی داخراوی ئیکۆسیستممان هەیە کە زۆر بەبەهایە بۆ بە شێوەیەکی زۆر باش کار دەکات ئەمە گرنگی سیستەمی ئەکواپۆنیە ئەمە یەکە لە هەموو میتۆدەکانی دیکەی جیا دەکاتەوە لەبەرەوەی کە ئەکواپۆنیکس لە باشترینی هایدرۆکەڵچەر و هایدرۆپۆنیکەوە دروست دەبێت و لە هەمان کاتدا کێشەکانی ئەو دوو جۆرە تەکنۆلۆژیایی دیکەمان نییە بۆ نمونە بە پێچەوانەی هایدرۆپۆنیکس لێرەدا پێویست بە فڕێدانی ئاوی زیادە نییە وەلەو جێگایەتە کە ئاو گرنگیەکی زۆری هەیە لە ڕاستیدا لە هەموو زەویدا بۆ شێوەیە بەڵام لەو جێگایانەی کە کێشەیەکی زۆری هەیە نامانەوێت کە ئاوی زیادە فڕێ بدەین و بە فیڕۆی بدەین ئەگەرچی ئاوەکە بکەینەتانکیشەوە جیاوازی هەیە لە سیستەمی ئەکواپۆنیکدا بەردەوام ئاو هاتوچۆ دەکات و ئەوە هەمان سیستەما کە لە کێڵگەی ماسیەکاندا هەیە ئەگەر لە تانکی دەستکردا بێت یان کێڵگە کاتێک ماسی لە تانکدا بەخێو دەکەیت بە تێکەڵا دەبێت لە سەڵتان دەی ئاوەکە فرە بکەیت هەموو ڕۆژێک لە ئەکواپۆنیکدا ئەم کار پێویست نییە ئەمە دوو سوودی گرنگن و لە هەمان کاتدا ماسیەکان و ڕۆکەکان لە ژنگێکی سروشتیدا بەخێو دەکەین کە تەندروستتر دەبن بۆ خواردن و سەوزەکان و ماسیەکانیش لە هەمان کاتدا تەندروست دەبن کۆڵەتی دەرەنجامەکان تووشی سەرسەوڵاتان دەکات کۆڵەتی بەرهەمەکان پێوێنن دیسانەوە ئاماژەی پێدەدەم کە ئەمە لە سیستەمێکی سروشتیدایە ڕۆکەکان هەموو لەفەتێکیان هەیە کە هەموو کازە پێویستەکانیان بەدەست بهێنن بۆ تەندروستیان و تەندروستی ئێمەش کاتێک بەکاریان دەهێنین هەمان حاڵەت بۆ ماسیەکان ئایا دەزانی کە ماسیەکان لە سیستەمی ئەکواپۆنیکدا زۆر کەم نەخۆش دەکەون ڕێژەی نەخۆشی زۆر کەمە و ئەمەش بەهۆی بەڕێوەبردنی سروشتیە لە پرۆسەکەدا لەبەر ئەوە کۆڵەتی بەرهەمەکان پێوێنن دەتوانیت لێرەدا لە دەوروبەرم ببینی کە چ بەرهەمێکی جوان هەیە و لە هەمان کاتدا ڕێژەی زۆر کیمیاییان بەکار دەهێنەوە کە بە پێچەوانەی پرۆسەکانی دیکە ئێمە تەنها پشتوە پرۆسی سروشتی دەبەستین Let's look at a small commercial system. The system is 46 meters long and 17 meters wide. Gives us 782 square meters in total. The grow area is 30 meters and 1.2 meters wide. And we have 6 lanes that gives us 223 square meters in total. ئەگەر سەیری سیستەمێکی تیجاری بچووک بکەین ئەبینین کە کاسەتەکانەوەیە سایزەکەی بۆ نمونە درێژەکەی 46 مەترە و پانیەکەی 7 مەترە کە یەکسانە بە 782 مەتری دووجا و شوێنی گەورەکردنەکان درێژەکەی 30.5 مەترە و پانیەکەی مەترێک و 22 سانتیمەترە 6 خەتمان هەیە 6 خەتی گەورەکردن کە هەموویەکان 223 مەتری دووجا Information, you can see that we have, in this example, I'm using salad. We have 1,260 plants per week to produce, and in a year that would be almost 32,000 kilos. ئەگەر سری زانیاری بەرهەمێنان بکەین بۆ ڕۆکەکان لە هەر هەفتەیەکە 1360 کیلۆ بەرهەمیەت کە لە ساڵێکا کاتە 31,824 کیلۆ. Fish side, chosen to Latvia because it's a good fish to start with and it's good for warmer climates. And with 4 tanks, as you can see in the system, you can have a harvest time for 6 weeks. And for each 6 weeks, we'll get 380 kilos. That will give a total of 3,300 kilos per year. بۆ ماسیەکان ئەگەر سێکەین تیلاپیا جۆرێکی ماسیەکە دوایین دەستی لێ بکەین ئەم جۆرە ماسیە بۆ 6 هەفتە بەرگاکرێت کە 380 کیلۆیە لە 6 هەفتەکە دوایین
بينين ولا صالك 3304 كيلو بأفعين برهن. This system, I've picked this one because if you want to look at it again and want to poke around in it, you can find the system on SketchUp, the free version of SketchUp. So if you like, you can go in and look around and tear it apart. I will say you could optimize the system by 10% easily by rearrange and change some things. But it's a good system that you can have as an example. ئەمە نمونەی هەڵبژاردووە لە ڕوێی ئەمە لە سەرچاوەیەکی خۆڕاییەوە هەیە نەوی سکێچەپە ئەتوانی بچیتە ئەم سۆرسەوە سەرچاوەیەوە و هەموو قیاساتەکان ببینی هەموو تایبەتمەندیەکانی سیستەمەکە ببینی و بە پێی خواستی خۆشت و ژینگەکەی کە ئەتوێت یا دروست بکەی ئەتوانی دەستکاری بکەیت لەوانەیە بتوانی تا ڕێژەی لە 100دا دەستکاری سیستەمەکە بکەی بۆی بگونجێ لەگەڵ شوێنەیە کە تۆ دەوێت سیستەمەکەی تیا بنیاد بێت. My SketchUp skills is not the best, but I tried to take it apart to show you the 5 components that I think you should always have in a big system. You could use smaller ones, but less components, but if you're going to have a straight-up system, you need those 5 components. ئەگەر لەو سکێچە بۆ نزیکتر ببینەوە ئەبێت ئەم 5 کۆمپۆنەنتە هەبێن 5 بابەتە هەبێن لە هەر سیستەمێکە ئەتوانین گەورەتر بێ یان بچووکتر بێ بەڵام پێویستە ئەم 5 کۆمپۆنەنتە هەبێ ئەم 5 بەشە هەبێت لەناو سیستەمەکە. So if we look at number 1, we have the fish tank. From the fish tank, we move the wastewater into the solids filter. And as explained as a solids filter, we want to remove the solids from the fish or the leftover from the fish feed. We want to do that in tank number 1 as the solids filter. ئەگەر ببینن لە بەش یەکەمە تانکی ماسیەکەمان هەیە لەوێ کە خۆراکە بەخشین بە ماسیەکان و ئەو ئاوەی کە ئاوی زیادە لەو تانکەوە ئەڕوات بۆ فلتەری تەنەڕەتەکان ئەمانوێت لەم فلتەرەیە ئاوەکە پاک بکەینەوە لە هەموو ئەو تەنەڕەتانەی کە لە تانکی ماسیەکەوە یەت بۆ ئەمتیو. From the solids filter, we move the clean water, but still toxic water, into number 3, the biologic filter. And in the biologic filter, we have all the bacteria that turns it into the nutrition for the plants. ولا فلتەری سێمە فلتەرێکی بایۆلۆجیمان هەیە ئەمان پاکێکاتەوە لە هەموو تەنە زیانبەخشەکان و ئەو بەکتریانەی کە لەوانەیە ئازار ببەخشێت بە ڕۆکەکان لە بەروێ ئەمانەیە ئاوێکی پڕبەها بنێرین بۆ ناو تانکی ڕۆکەکان یان بۆ بێدی ڕۆکەکان. From the biologic filter to the hydroponic area, which is quite easy to understand, this is the grow area. The water will go in there and it will be, all the nutrition will go into the plants, but afterwards we're going to go into the lowest part of the system called the sump tank. The sump tank is where you could do all the supplements, if you need to heat the water, if you need to cool the water, or if you need to add some iron or whatever you need to do, you do it in the sump tank. In the sump tank, we have the only pump in the system for moving water. So we place it here and then we move the water back to the fish tank. لە بایۆلۆجیک فلتەرەوە هەموو بەها خۆراکەکانە گرێزرێتەوە لە ڕێی ئاوەوە بۆ شوێنی گەورەکردنی ڕۆکەکان و کۆتا بەش هەمانە لەم سیستەمە سەبتانک بۆ هەموو ئەو ئەدەواتانەیە کە پێویستان پێیەتی هەموو تەکنۆلۆجیانی کە پێویستان پێیەتی کە لە ناو سیستەمەکە ئەتوانن هیتەری ئاوی تێ بکەن ئەتوانن چەندین جۆری تری تەکنۆلۆجیای تێ بکەن و لە سەبتانکە و سەرەتایی بە تەنها پەمپ هەیە کە ئاوەکە پاڵ پێوانێت لە تانکەکانەوە بۆ فلتەرەکان و لە فلتەرەکەەوە بۆ شوێنی گەورەکردنی ڕۆکەکان. For tank number 2, 3, and 4, we're going to look at it closer and just briefly go through them so you can have an understanding how they work. I would like to say at the beginning that the blue arrows are for water going in and the red arrows are for wastewater going out of the system. سێرێکی دیسکرەکەین لە سیستەمەکە بۆ بەشی 1 2 3 or 2 3 4 2 3 4 هەر لە ئێستاوەیە بەتان بڵێن کە هەموو سەحمە شینەکان واتە ئاو هەموو سەحمە سوورەکان واتە ئاوی زیاتر بوون. So for the solids filter we have something called a drum filter. We move the water into the filter as the drum spins around and we
trap all the solids. And when we get it clogged and we can measure that it will be too much solids in it, we will start the top blue thing, the sprinklers, that will clean the filter and the wastewater will come out with the red arrow. بۆ سۆڵەت فلتەرەکان بەشی دووەم جۆر فلتەرێکمانی بێتە درام فلتەر کە ئاو لە سەخمەشینەکەوەیە یەت بۆ ئەم بۆریانە ئەو درامەی کە لە ناوەڕاستایە ئەو بازنەیە ئەخولێتەوە هەموو تەنە ڕقەکان پاک لە ئاوەکە دەرهێنێ پاشان ئاوەکە بە بەردەوامی ئەڕوا بۆ ئەو دوو بۆریەی تریان و سۆڵێتەکە تەنە ڕقەکان لێرەدا کۆبوونەوە و ببوورە ئاوە زیادە ڕۆیەکە لێرەوەیتە دەرەوە. Next, solids filter, still the same filter. This one is called, this one will have the water coming in the lower part of the tank. It will go up, but it will be surrounded by a bigger tube. So the solids, only way to go into the tank is by falling down to the bottom, where you have the red arrow and we will drain the solids. And up in the top, we will take out the clean water. ئەمە جۆرێکی تری فلتەرە پێوترێن ڕێزن فلۆ لە بەشی خوارەوەی فلتەرەکە ئاوا چێتە ناوەوە و لەسەریشەوە بۆریەکی گەورەتر هەیە بە چوونەسەرەوەی ئاوەکە هەموو تەنە ڕقەکان ئەکەونە خوارەوە و فلتەرێکن لەو تەنە ڕقانە. Next one is from a swirl filter or a vortex filter. In this filter we set spin or we create a swirl in the tank, so when it swirls around, all the solids will move into the middle and drop down in the bottom of the tank where we drain the solids, and in the top of the tank we take out the clean water. جۆرێکی تری فلتەر سوارڵی جۆری فلتریان سوارڵی پێڵەن یا ڤۆرتێکس پێڵەن لەم جۆرەیە بە هەمان شێوە لە ژێرەوە ئەو ئاوەی کە تەنەڕەکانی تێیە ئەچنە ناوە خولانەوەیەک دروستبین لەناو بەس خۆش خولانەوەیەک دروستەکەین لەناو فلتەرەکەیە کەەوە ئەکات هەموو تەنەڕەکەکان لە ناوەڕاستدا بمێننەوە پاشان بێنە خوارەوە لە کاتێکە ئەو ئاوەی کە ئاخولێتەوە هەتا چێتە سەرەوە پاکترە بێتەوە دوای هەموو تەنەڕەکانیانە خوارەوە و لەسەری سەرەوە ئێمە ئاوێکی خاوێنمان هەیە. The next one, it's a bead filter, and this is one of my favorites. It's a more expensive filter, but it's easier to maintain. In this case, we're going to need an extra pump, so we're going to push in the water into the filter, and the beads that you can see on the right side that is trapped within the filter, they will float up into the top and create a clogged filter. So when the wastewater comes in, it can't pass through. So when we turn and when everything is filled up, we're going to turn the valve in the bottom and we're going to close the pump and we're going to flush all the waste out from this filter. And then we're going to reverse it and start up the pump and fill it up again. جۆرێکی تری ئەم فلتەری تەنەڕەکەکان بیدی پێڵێن کە بەلای ئەوە باشترینە گرانترە بەڵام هێشتنەوەی سیانەکردنی هەمووی ئاسانترە. پێویستمان بە پەمپێکی ترە بێکە لە ژێرەوە پاڵ بەم موروانە نێرێ بۆ سەری سەرەوە و ئاسیانەکە لەسەرەوە کاتێک کە ئاوەکەیەت بچێتە سەرەوە کە ئاوەکە ڕاتە سەرەوە بۆ موروکان هەموو موروکان تەنەڕەکەکان ئەگرن و ئاوە پاکەکە بە بۆریەکەی ئاچێتە دەرەوە. This filter, because we have the beads that will also act as a biologic filter, so this will be combined as two filters. So you will see this picture one more time, but the beads are really good. They have a big surface area for the bacteria to grow on. So this will be, you can see it again, but it will act as two filters, and I think it's a really good filter. ئەم فلتەرە توانێت وەکو فلتەری بایۆلۆجیش بەکاربهێنرێت. ئەم موروانە بە هەمان شێوە ئەتوانن کە بەکتریاکان ئاوەکە لە بەکتریاکان پاک بکەنەوە سەرفەس ئێریایەکی زۆریان هەیە کەواتە گەورەن و ئەکرێ بەکتریاش لەسەری بمێنێتەوە بەڵام جارێککە لەناو فلتەری بایۆلۆجیەکان ئامابینەوە. Next one is a media, the media bed. This one we use is 3 times. I would not recommend you to use it
types. But if you're going to do a small system at home, you can build with just this one. You can have one fish tank, you can have a small bucket of this media, and you will have an aquaponics system. جۆرێکی کان میدیای پێوترێت ئەگەر سیستمێکی گەورە دروست پێ پێویستە بە سێ دانە لەمە هەیە بە ڕەئی جۆناس ئەمە باش نییە لەبەرەوەی ئێریایەکی زۆرتر بەکارهێنرێ بەڵام ئەگەر بتەوێت سیستمێکی زۆر بچووک دروست پێ لە ماڵەوە بۆ مەسەڵەن تاقیکردنەوەی خۆت ئەتوانین بەکاری بێنی لە دوای فشتانکەکەەوە یەک بێدێکی بچووک دابنی بۆ ئەم فیلتەرە. What you see inside this filter is clay pellets. You can use gravel, you can also use, some have tried sand, not the best grow area, but you can use it as solid. But we need to have the red worms as our helper in this one, so they will eat up the solids and they will keep it clean. But if you're going to use it as a solids filter, it will be a lot of maintenance to do this because you're going to need to clean it now. لێرەیە قڕ بەکار هاتووە بەڵام ئەکرێت کە چەو بەکاربهێنێت و چەند کەسێک هەیە کە هەتا لەمی بەکارهێناوە بۆ ئەم نەوعە بێتە بۆ نەوعە فیلتەرە پێویستمان بە کرمی سوور هەیە لەبەرەوەی کەرمە سوورەکان تەنەڕەخەکان نەخۆن و ئاوەکە پاکەکەنەوە بەڵام ئەگەر ئەم جۆرە فیلتەرە بەکاربێنی سیانەیەکی زۆر زۆری هەیە لەبەرەوەی هەموو جارێک بێت دیسانۆس بێدەکە فیلتەرەکە پاک بکەیتەوە لەبەرەوە کاتێکی زۆری هەیە. If we move to the biologic filter, phase 3 in this, we have a tank filled with the beads again. We push in the water from one side or from the bottom, so the water will come in, the clean wastewater, and the bacteria will thrive on all the beads, and we will take out the water on top without the beads, and move it on to the grower. قربينا بشي سيم سيستمكا فلتري بيولوجيا MBBRS معناها بهمان شيء موروكان منه لم سيستميا أوكا بم فلترات لسن موروكان همو أو بكتيريا زياد مخشي كلنا أوكا هي لسن موروكان أمنه بموروكان أمنه أو باكاكا بالدوام بيبو شوي كورة كبير وكاكا. Almost the same. We have a trickle filter. But in this case, we trickle from the top into a tank, and usually we have some kind of grow area, usually it's the one to the right, the mesh. It's a good place for have a lot of aeration for bacteria to grow. It needs some maintenance with the cleaning, but it's a good way, it's a cheap way of doing it. بهمان شو trickle معناها عادة بمشي ودا عند زيادر كان بدك معناها كان panelك معناها ئەم جۆرە سیستمێکی باشە شێوەیەکی باشە بۆ گرتنەوەی ئەو بەکتریایانی کە لەناو ئاوەکەیە هەر بەکتریاکە لەسەر بامێنێتەوە سیانەی زۆرە پاکردنەوەی زۆرێت بەڵام شێوەیەکی زۆر ئاسانە بۆ گرتنی ئەو ئەو بەکتریا زیانبەخشانە ببورن یانی هەرزان. As I saw in the movie, the grow-out area where you had the hydroponic pot, that one can also act as a biologic filter, and that would be the bottom part that is touching the water. That surface is also easy to cultivate and to have bacteria on that can turn it into nutrition water. I don't recommend to have it as just as a filter. I would say a bigger system should have a separate biologic filter. وەکو لە ڤیدیۆکەیە بینیمان ئەم بایۆلۆجیک فیلتەرە فلۆتینگ کرافتس ئەم شوێنی گەورەکردانە ئەکرێ ئەمەش هەروەکو فیلتەرێکی بایۆلۆجی بەکاربهێنرێ لێرەیە بەکتریاکانە هیرێنەوە بەڵام لە سیستمێکی گەورەیە ئەمە کارێکی زۆر باش نییە لەوانەیە ڕۆژەکان تێکچن لەبەرەوە بەڵام لە سیستمێکی بچووکە لە کاتی تاقیکردنەوەیە ئەکرێ بەکاربهێنرێت. This one we have talked about, I would like to mention with the beads, I think they have like 120 years of lifetime, so you will not need to change this. The filter is completely solid and you will not need to touch it in any way. بهمان شێوە بینەوە بۆ بیدەکە فیلتەری بید نزیکەی مانەوەیان 120 ساڵە لەبەرەوەی پێویست ناکات بە هیچ شێوەیەک بوروەکان بگۆڕیت و بە شێوەیەکی زۆر باش دەتوانێت ئەو بەکتریانە بکرێت کە بەناو ئاوەکەیە. We have the media bed again. I think this is a better phase to use this filter because now we have cleaned it from all the solids and the big solids. So with the red worms, I think this one would be
need some maintenance, but I think this phase is very well to start with. ئەم جۆرە فلتەرە کە پێشتر باسمان کردمی بیا لە تەنەڕەکەکانە قورس بوو بەڵام لەم فەیزەیە لەم بەشەیە ئاسانترە بە یارمەتی کرمە سوورەکان بتوانین بە باشی ئاوەکە پاک بکەیتەوە هێشتا سیانەی ئەوێت پاکردنەوەی ئەوێت بەڵام پاکردنەوەکەی ئاسانترە وەک لە بەشی پێشوو. If we move over to number 4, the hydroponic area, we have different kinds of growing stuff in. So this is the Dutch bucket. This one we have it filled with clay pellets. And we trickle water from the top, and you will see the white tubes in the bottom. We will take out the water back to the fish tanks. ئەگەر بچین بۆ بەشی چوارەم کە بەشی ڕواندنەکەیە یا بەخێوکردنی ڕۆکەکانە ئەمەیان چەند سیستمێکی زۆرە ئەمە سیستمە پێوترێت دەچ باکێت یان سەڵی هۆڵەندی ئەمە بە شێوەی قەترە ئاوەکە لەسەرەوەیەتە خوارەوە لەم سەڵانی خوارەوەیە پالێتی قڕمان هەیە وەگەر لە خوارشەوە ببینی هەموو قەتەرە لێەوە ئاوەکەیەتەوە خوارەوە ئەچێتەوە ناو بۆریکە و دیسان وچێتەوە ناو تانکەکە تانکی ماسێت. Next one is the neutron film technique, NFT. As you can see in the picture, we can also start building on the height, which saves a lot of square meters. In the bottom you see roughly how it works. We have pouring water on one side, pump it up, and it will flow to the end of it and into the sun tank. ئەمان جۆرێکی ترە NFT یان nutrient film technique وەکو لە وێنەکەی ئەیبینن ئەکرێتەوە مەساحەیەکی زۆرمان بۆ بهێڵێتەوە کە لە بەرەوەی توانین لەسەر یەک بیڕوێنین لە خوارەوەژە بینن کە ئاوەکە لەسەرەوەیەت و دوایی لێرەوە ئەچێتەوە خوارەوە. Next one, the floating raft, just from in the movie. This one is easy. I also calculated on this system in the SketchUp. It's easy to produce salad in it, and you can see it's super good, super simple to use. ئەمەشان شێوەیەکی ترە شێوەیەکی زۆر سادەیە کە وەکو هەر لە ڤیدیۆکەیە بینیتان فلۆتینگ رافت لە سکێچەپەکەیە هەیە ئەوەی کە پێشتر پیشانماندان و حسابکردنی زۆر ئاسان ئەتوان خۆتان بۆ دروستکردنی سیستمێک بەکاری بهێنن و باش شێوەیەکی باشە بۆ هێشتنەوەی ئەم سیستمە. Next one is common with hydroponic as well, and they all are. This one you also start to use in aquaponics. You save a lot of square meters by building on the height. The downside of those systems is that they need an extra pump, and if something clogs up, the plants will die quite fast. So you need to have a good and secure system or a backup system so that doesn't happen, because you will lose your harvest quite fast if it happens during the night. So it needs an extra pump. ئەمە شێوەیەکی تریانە vertical towers شێوەیەکی تری هایدرۆپۆنیکە ئەتوانی ئەمە بینی وەکو تاوەرە پایەیە ڕۆکەکانی لەسەرڕێنی بەڵام لە خراپەکەی ئەم سیستەمە ئەوەیە کە پەمپێکی زیایەوێت وەگەرەوە پەمپە بە شێوەیەکی باش کار نەکات و ئاو پەمپ نەکات بۆ سەرەوە بێتەوە بە شێوەیەکی زۆر خێرا لەوانەیە ڕۆکەکانی لەدەست بدەیت بە تایبەتی لە شەوانە ڕۆکەکان کە مەسەڵەن خۆریان لەسەر نییە لایتیان لەسەر نییە لەوانەیە بە شێوەیەکی زۆر خێرا ڕۆکەکان هەمووی لەدەست بدەیت. The third time, media bed. This media bed is really good as the Dutch bucket for crops with rooting system, for like the tomato or the cucumbers. So this one is really good for it, and as long as it's kept clean, I think it's a good system to use. ئەمەش لە بەشی چوارەم شان دەتوانێت بەکاربهێنرێت میدیا بێت ئەم سیستەمە یان ڕێگەیە بۆ ئەو ڕۆکانە باشە کە ڕێکیان هەیە بۆ نمونە تەماتە و خەیار ئەکرێ بەکاربهێنرێ لە سیستمێکی بچووکە و ئەتوانن ڕۆکەکانی لەسەر گەورە بکەن. So this is the 5 components again. Fish tanks, I recommend smaller water system for aquarium. Easy to clean, round tanks if you're going to go bigger. That's what I recommend. And if you look at this is also دیسانەوەمە وێنەیەکی تری سیستمە. ئەگەر لەسێ بکەن لە بەشی یەکەمیان فش تانک ئەکواریۆم ئەتوانن بکەن حەوزی ماسی دابنێن یا ئەشتان هەر تانکی بازنەی دابنێن ئەگەر دەتانێت سیستمەکە گەورەتر بێت هەردووکیان باشن. As you can see, we have
two of the floating rafts, one in biofilm and one in the hydroponic, as I mentioned. I do recommend a big system that you keep the floating raft to the hydroponic top and have some backup for your biofilter, but not as the main source of the biofilter. لێرە ئەگەر ببین فلۆتی ڕافت مانەوەی کە پیشانمانە بووین هە لە ڤیدیۆکەشە بۆی گوتمان بۆ سیستەمە خۆکیەکان باشە فلۆتی ڕافت ئەتەکرێت بۆ بایۆفیلتەر بەکاربهێنرێت بۆ هایدرۆپۆنیکسیش بەکاربهێنرێت بۆ گەورەکردنی خۆکیەکان و بەشتە باسان. Yes, the bead filter, the green one showed this one, I do recommend because it's my favorite. I would say it needs some adjustments so you know how often you need to flush the system. A small system you might need to flush it just once a week, or a bigger system, depending on how much you feed your fish, it might be 3 or 4 days. الو اگر لێرە شاسێت کرد بۆ سۆڵت فلتەر و بایۆلۆجیکەل فلتەرەکە بۆ فلتەری تەنی ڕەک و بۆ فلتەری بایۆلۆجی بیت فلتەرەکە توان بەکاربێنن کە پیشانمانان فلتەر ئەوەی کە مورووی تایە بەڵام چەند حساباتێکی بزانین چەند ڕۆژجارێک پێویست دەکا یا چەند کاتجارێک پێویست دەکا کە فلتەرەکە پاک بکرێتەوە بە پێی خبراتوانی ئەوە خۆ ئەو حساباتانە بکەین. And the last one is the media bed. That one I do not recommend a bigger system to use for all 3 again. I would say use it for maximum 2, but if you can have it as 1, that's also good. بۆ بیت فلتەرەکە ئەم ڕێکۆمەندێکە کەواتە پشتێکی باشە اقتراحەکە ئەوە سیستەمێکی زۆر باشە بەکاربێنێت بەڵام بۆ میدیا بێدەکە زۆر باش نییە زۆرترین ڕێژەی ئەم میدیا بێدانە بەکاری بهێنی دوانە سیان زۆرە ئەگەر توانی یەکێکیش بەکاربێنی ئەوە باشترە بۆ سیستەمەکە. To be extra clear on this one, I do not recommend that to use it as a solid filter because it's going to take a lot of job to maintenance, to clean it out, and it's hard and dirty job. هەر بۆی وازەحتر قسە بکەین بۆ فلتەری تەنەڕەکەکان بە هیچ شێوەیەک ڕێکۆمەندی ناکا بە هیچ شێوەیەک باش نییە بەلایەوە لەبەرەوەی کارێکی زۆریەوەی هەتا پاکیەکەیتەوە هەتاکو بە شێژی باش ئەتوانێت پاکی بکاتەوە ئەین سیانەکردنی زۆر دروستە. So why aquaponics? It requires 90 to 95% less water than traditional farming. بۆچی ئەکواپۆنیکس ئەم سیستەمە بۆ یەکەمیان بە ڕێژەی لە سانەوە بۆ 95 ئاوی کەمتر بەکارهێنێت لە جوتیاری ئاسایی. It's possible to grow vegetables all year round. What you need to take in consideration is that if you're going to grow it in winter times, you need to calculate for the heating of the system, or in the summer for the cooling. But you can grow it how much? ئەکرێت لە هەر وەرزێکی ساڵا بتەوێت ڕۆکەکانی گەورە بکەیت بە تەنیا ئەو شتێک کە پێویستە پێێتی حساباتی ئەوە بکەیت کە لە زستانە توانین چەند گەرمی ببەخشی بە ڕۆکەکان لە ڕێی ترەوە یان لە هاوینان چەند سەرما ببەخشی بە ڕۆکەکان بەڵام ئەتوانین لە هەموو ساڵەکە ڕۆکەکان بڕێنیت. It requires low use of energy. In this example, we only uses 1 water pump to move the water. That doesn't cost much to do. You need to add some air pumps for the fish and for the tanks, but that's it. ڕێژێکی زۆر کەم لە تاقەیەوێت زۆر بەکاری نایێنی شتی وان زۆر بەکار نایێنی کە تاقەی بوێت پەمپێک بەکارێنی بۆی ئاوەکە سەرکولیت بکە لەگەڵ لەوانەیە بۆ تانکی ماسیەکە 1-2 پەمپی هەوا بوێ بەڵام لەوە زیاتر هیچ کە پێویست نییە. It's chemical free. If you start adding chemicals, then you will kill the fish. If you kill the fish, you will kill the system. So هیچ کیمیاییەکی تیا نییە ئەگەر کیمیایی زیاد بکەی بۆ سیستەمەکە ماسیەکان ئەمرن و ئەگەر ماسیەکان بمرن سیستەمەکە بەتەواتی فەشەلێنێ. And it's scalable, as I told you. You can have just 1 bucket with fish and 1 bucket of the media, and you have an aquaponic system in your kitchen. But you can also scale it to an industrial scale, and it will be the same principle. ئەتوانی حەجمەکەی بە هەوسی خۆ دەستکاری بکەی ئەتوانی لە مەطبەخەکە تا سیستەمێکی وا دروست بکەی تانکێکی ماسی هەبێت لەگەڵ شوێنێکی گەورەکردنی ڕۆکەکە و سیستەمەکە دروست کردووە یا ئەتوانین بە شێوەی شوێنی جوتیاری گەورەش دروستی بکەی کەواتە بە هەوسی خۆ دەتوانی دەستکاری حەجمەکانی بکەی. And the last one I picked is it can be used anywhere. You can have it on the rooftops, you can have it in the basement, you can have it in greenhouses, you can have
close to the place where you're going to sell your vegetables or where you're going to have them. So you don't need to transport the vegetables too far. أخي داناويك أكرين لهش شركة بدروس بلي أتواني لسقفة دروسي بلي لحوشة دروسي بلي لسر أرز دروسي كي يا أتواني لو شنانة دروسي بلي كروكا كتفروشي لو حالتها هس بيويز داكا كتور روكا وبجوزي ولا شنكو بوشوني كبوفروشت. So from us, it's all about creating more from less. بو إما همو مثلا كأويا كزياتر دروس بكين لاشتيكي كمتر. زور سباس. Questions? Should we go to questions if we have any questions? Or sure, we can stand here and maybe have a tea and discuss them all. Okay, perfect. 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 Steve, agar har persiarak tan hai, beko cha khoino persiarak. Sarcha.